جەژنی جاران خۆشەویایی ئێستا وەڵاینی جاران خۆشتر بوو دراوسێتی هەبوو خزمەتی هەبوو ئەگەڕان ئێستا کەس ناگەڕێت یعنی جاران هەر بەیانی زوو خەڵک دەستێ کرد بە گەڕان یعنی ماڵێکی لێ دەرناکرد جاران تاموچێشێکی خۆی هەبوو بەس ئەوردەودا شتەکان تۆزێ ساردوەتەوە و نازانم علاقەی بە کێوە هەیە نازانم وەڵاهی جەژنی جاران خۆش بوو خەڵکەکە باش بوو لەبەرەوەی جەژنی جاران ڕەحم و بەزەیی زیاتر بوو ئەران پیاوی ڕێکوپێک و مەحتەرەم زۆر بوو ئێستا پیاوی مەحتەرەم و ڕێکوپێک کەم بۆتەوە هەمووی بەدەست مناڵ و مەزنگەوەی قوربان دراوسێتی هەبوو خزمەتی هەبوو ئەگەڕان ئێستا کەس ناگەڕێت لە بەیانی و چەند کەس سەردانی وەڵای من نەمدیوە کەس بێ بۆ ئێرە ئەم دووسێ کوڕە نەبێت کەسم نەدیوە بێ ئەی جاران چۆنایی بوو جاران پیاوی کۆڵان کۆ بۆ گشتی ڕیسپێ کۆ بۆ گشتێگەڕا بۆ خۆی وەڵای ئێستا زۆر ڕەحم کەمتر بووەتەوە خزمان کەمتر سەردانی یەکتریەکان هیوادارم هەموو کەسێ سەردانی یەکتری بکە و بچێت بۆ لای یەکتری و یەکتری بەسەر کاتەوە و خزمەتی تازە کاتەوە وەڵاهی جەژنی جاران بەسەرا زیاتر کەسایەتی و دڵسۆزیەکە هەبوو زیاتر یەکشتی کاکە خزمایەتی هەبوو کەسایەتی زۆر بەگەرم بوو ئەوە نەبوو شت دەبێنمانە بێت تەفرەقە نەبێنەوە قسەکردن نەبێنمانە بێ یا بە قسەی یەکێک بکەی کە خراپەمان بۆ کەسە بێ جەژنی جاران هەر زۆر خۆش بوو ئێستا خۆش نییە تێکیان ناوە شێوانویانە ئەیچ لەم لاوایکاوی لەو لاوایکا و خۆی وڵاتەکان شێوانە بەجارێ بە عام شێوەوە بۆ جاران خۆشتر بوو جاران پیاوی ڕێکوپێک و مەحتەرەم زۆر بوو ئێستا پیاوی مەحتەرەم و ڕێکوپێک کەم بۆتەوە هەمووی بەدەست مناڵ و مەزنگەوەی قوربان ئەوەیە مەسەلەکە خۆی ئەوەیە مەسەلەی جەژنەکە جاران جێژ دەبوو خەڵک لە خۆشی هەڵەپەڕی ئێستا خەڵک زۆر بەدڵینی هەڵەی ڕۆژێکی ئەدیادیە جیاوازی جەژنی جاران و ئێستا چییە؟ جەژن لە ئێوەش پیرۆز بێ جاران تاموچێشێکی خۆی هەبوو بەس ئەوردەودا شتەکان تۆزێ ساردوەتەوە و نازانم علاقەی بە کێوە هەیە نازانم زروفە نازانم خۆی گەورە چاشیکە کامیان خۆشتر بوو طبعاً قەدیم بۆچی؟ واللهی ئیجتیماعیەکە زۆر بوو خەڵکەکە هەموو کوبراوە بوو دۆستایەتی هەبوو دراوسێتی هەبوو سە خەڵک سارد بووتەوە کەس نازانێت مەسەلەکان چییە هەمووشی خەتای ئەوە گرێ و ئەمیش خەتای ئەوە گرێ نازانێ یعنی جاران هەر بەیانی زوو خەڵک دەستێ کرد بە گەڕان یعنی ماڵێکی لێ دەرناکرد ماڵ بە ماڵە گەڕا حتاکو یعنی خەڵک ئەوسا خواردنەکانیشی تەوزیع کرد نەکار چوونەکانی بۆ نەقڵێت ئێستا وەڵی ئەتوانم بڵێم وەکو ئەو جانەما ئەم تەلەفۆنە بەیا بووە و دوای تەلەفۆنەکەش هات چۆکەکەم بۆتەوە و ڕەحمەکەش کەم بۆتەوە بەڵام ئینشاءڵڵا هیوادارین تەمەنا ئەکەین ئەو کەلتوری جاران زیینوکەینەوانێ و خۆشەویستیم بۆ هەموو لایەک جەژن لە هەموو لایەک پیرۆز بێ و ئێوەش بەخێر بێن سەر چاو